لهر چوار روژی ججنی قربان ستافی کشتارگی هولیر با قصاب و پزیشکانی فتنری روژان دوازده کجمید پیشوازی لحولاتیان دکن. برای بری کشتارگی هولیر رای دگینید کشتارگی هولیر لحشت کجمیری کارکرنی روژان یاسایی لطوانای دایا 200 سر آجالی گوره و 2000 سر آجالی بچوک سر ببرن. بەڵام بە درێژکردنەوەی ماوەی کارکردنی کوشتارگەکە بۆ 12 کاتژمێری کارکردن پێشبینی دەکەن ژمارەکە زۆر زیاتر بێت. بە زیادکردنی کاتەکانی سەربڕین لە 8 کاتژمێر و بۆ 12 کاتژمێر پێشبینی دەکەین ڕێژەکە زیاتر بێت و توانای سەربڕین بە ستاف و بە شوێنەکانی سەربڕین و ژوورە ساردکەرەوەکان ئەو ئامادەیە بە تەواوی دەتوانین هەر ڕێژەیەک بێتن دەتوانین وەری بگرین و سەری ببڕین. دەزگای خێرخوازی بارزانی وەکو هەموو ساڵ هەڵمەتی دابەشکردنی قوربانی و سەربڕینی ئاژەڵەکانی لە کوشتارگەی هەولێر ئەنجامدا. سەرپەرشتیاری بەشی هاوکارەکان لە دەزگاکە دەڵێت ئەمساڵیش 80 جوانەگا و زیاتر لە 100 ئاژەڵی گەورە و بچووک دەکەنە قوربانی. ئەمساڵ پتر لە 80 ئاژەڵی گەورە سەردەبڕێتن لە هەرێمی کوردستان، جگە لە پتر لە 100 ئاژەڵی بچووک لە هەموو هەرێمی کوردستان بەیانی لە شاری دهۆک دەکەین و لە سلێمانی دەکرێت، لە هەڵەبجە، لە ڕانیا، لە گەرمیان، لە کەرکووک، لە زاخۆ، لە هەموو ئەو شوێنانەی کە هەرێمی کوردستانە. تەمامان وەیە ئەمساڵ 30,000 خێزان سوودمەند بێ لە ئەو قوربانیانەی کە ئێمە لە هەرێمی کوردستان سەری دەبڕین و دابەشی دەکەین و ڕای دەگەینی. لە کوشتارگە جیا لەلایەنە تەندروستیەکەی و پشکنینی ئاژەڵەکان و پاشماوەکانی قوربانی بە زانستیانە لەناو دەبرێت. بەڵام لە ماڵاندا پاشماوەکان لە کوچە و کۆڵانەکان و ناو شار فڕێ دەدرێت. ئەمەش هەم سیمای شار ناشرین دەبێت، هەمیش دەبێتە هۆکارێک بۆ بڵاوبوونەوەی نەخۆشی. بۆ پارێزگاریکردن لە هاوڵاتیان لە کاتی قوربانیکردن و بەتایبەت لە ڕۆژانی جەژندا سەربڕخانەی هەولێر هەر چوار ڕۆژی جەژن لە کاتژمێر 6 بەیانی هەتا 6 ئێوارە کراوە دەبێت بە هەموو ڕێنمایە تەندروستیەکان بۆ ئەوەی هاوڵاتیان پارێزراو بن لە پەتای خوێنبەربوون و بە شێوەیەکی تەندروستیش قوربانی بکەن. ڕنە ساعەلی کوردستان 24 هەولێر.